شەوقی هاوێ هەیە. شەوقی برا شەوقی وەرە وەرە شەوقی وەرە وەرە. بەس وەرە تۆ وەرە نک بکە وەرە. والله هو مشكلة. نێچیر کوی نێچیر. حالت سارة والله والله. حالت بە خودای شکر بە خودای ماینا. تووڕە نابی؟ بەری والله. تووڕە نابی؟ پێ بکەنم بەس نابێتن. وەڵا لێراوە ژان مەکان. ئەوە خدا سڵاوتان لێبێتن بینەرانی پایتەخت میدیا، ئەز سارا سورتیمە. گەلەک کەیف خۆشم کو بۆ یەکەم جار دێ لە شاشەیا پایتەخت میدیا دەرکەڤم بە ڕەنگەکی جودا دێ بمە دەنگ و ڕەنجێ دەڤەرێ. بینەر بن. سەرچاوە باشی. وەزعێت؟ الحمدلله. بە چ ڤای؟ والله شبانیە. شڤانیێ ڤای. ئەرێ والله. ئەرێ والله سورتینە. شڤانیێ ڤە شڤانیێ ڤە. من بەس بزنەکە تو کرد. والله زاد فەقیرم بەس تا شەیتان گر. یعنی لەبە من؟ ئەرێ والله. ڕەنگە لەبە من ها. ئەی تو بەس بزن هەنە؟ ئەرێ والله بەس بزنە. ئەرێ والله. ماڵەکە لە ئامادە. ئامادە تو هاتی ئێرە ها؟ ئەرێ لە خڕۆژێ. والله لە ئاماداینە. بەخڕ بزنە نییە؟ بەلێ. بۆ ما ڕووتە ناو نییە؟ نابێتن بزناش مار هەبن. خودێ مەرتیگە بزنە ناڕۆ. لە بۆ؟ خودێ ستەچیای ناڕۆ مەری بێخیرەتە. ئاه بالضبط مەڕی بێخیرەتە تەماشاکەی هاتە دێکە تەمە دوو قسەکردن ماشەڵڵا چۆنە چێ دێ باز بزن مار خودێوە چی لە هەر لێرە هەتە ئێرە بێخیرەتن و چی هەندەکە دی بە تو بەس شوان یعنی شرطی ناکەی. قورئان تسمە ئیمتیحاناش. چەندی؟ خودێ ئەس خارجی من نەهێمە. ئەرێ والله. خوی نەخۆش ئەهمال نەکە ها. والله تخونی بەس هەڤراست کرد مەشەبان قورتی. یعنی بەس هەڤ ڕشوانی؟ ئەرێ والله هەڤر قورتی کردمێ. سبحان الله چەند بەرنامەی کردیمە کەتەک نەبی ئەی وەلم گرتێ یان سوتفەیە بووە شوان یانی شەپە خورتیان و هێناردە ئەوە شێک لەوانە ها. کتاب بە حیوان فکر نابی حیوان مە هەندێ نییە ی شەیتانە. زازە بیم خوین ناوێ دە دەرەجەیەکە بچی دانیشی بخۆ. مە ئیمتیحانا بیرکاریە شەمێ ما بیرکاریە چطور دیە بزنە خونە. ئیلا لە ما تو زانی بزن چناکە بەس دی بخۆ ها لەسە چیای کەون و خلاص شۆلت بینێش خڕگی کەسنیە نەگەن مەکەنە جۆکەنە شتە چ خەلچێکە بی دێخۆن. خودێ بزنێمەی شەیتانە. برا وەلا ماڵی خۆی ناسیتن بینەران ئەوە ماڵی خۆی ناسیتن ها ئەزانی شەیتانن بە کەلچنا. وەرە سۆلین وەرە وەرە سۆلین خا. وەڵا چ نییە دێ سافرەیە و ئەم بێ کۆرە بۆرێ ذاتی. هو شخص درجة سلامات بخير بن سەرچەوە. ئێستاگە مام خۆ ئاخفتم ئێستا بەحسی من گوتی کاو مەنزەلە هەی مەزن چێ لەسەر ئاگرێ گوتی ترشکە. ترشکە. ئێستا بچینە نک. خودێ سافرە و ترشک کێ گوتیە؟ وەڵا ترشکە خۆشە. بەس بریانی و پرۆخت گوتیم بۆ سافرە بەس بۆ. زانی وابزانم ئیپراغ و بریانی بێتام بووینە هە بچێ چێ دێ؟ زۆر بوو. شتێ زۆری نەخۆشە ئەوە ڕاستیە و نییە؟ ئەرێ وەڵا. بەحس بکە ترشکە ئاکرەیە ئەسا کۆبۆنی نیمە دی. خۆشکەمە کۆبۆنیە بەس بۆ هەر دەبچین ساکەین. وەرن وەرن کا وەرن وەرن تا ببینین وەرن. ئۆهۆ هێشتاش هەر نەکۆلێ شانسە نییە؟ ماندی نەبی. باخۆ باخۆ بەحس ئێ دێ باخۆ کات وەرە سۆری بێت وەرە بمە باخۆم. خودێ ئەسن زۆنە بۆ. ئێ نوکا بە چی ئەوە چیان گوتی ئەوە کردە؟ ترشکە. ئێ ترشکە ئەزان ترشکە بەس ئەوە چی چیە؟ ئەوە گوشتە کەرەفسە و پیڤۆزە. کەرەفسە. ئەو. بەس گۆشت و کەرەفس و پیڤۆز. پیڤازن ئەنگۆ خڕ هوشت یعنی ئەو سینگەوە نییە؟ نا. گوشتە. گوشتە. ئەو پیڤۆزە و کەرەفسە و ئەوە گوشتە. چی کردینە کردیتە کفتە. من گو ڕەنگە و چیە هەرچیا بن هەڕاس. ئەکەنە تۆ ئیسماعیل تووڕە نەبی. نا ئێمەش سوورتیاشە هۆنە ها. بەس ئەوە ترشکە ئاکرەیە ئاکرەی هەر یەک و هەر عەشیرەتەک و بە خوار نەچی پەناو بانگە و نییە ئیدی ئاکرەیش بە ترشکەی پەناو بانگە. ئێجا من حەزە کرد پاشی بچیتە ناو مەنزەلێک. درەسە دەچتەوە. واو ئەبێتە من ڕاستە. دۆڵمان ئەها یعنی ئاکرەیش بە دڵ نا ئیپرۆ. ئێ ئێ ئیپراخ یعنی ئیپراخیش ئاکرەیانە. ها. ئەرەوە ئێزا هاجی بۆ ناوی ناینە هەڕۆ. خۆت دێن زۆڵە ئەمت فێرە تڕشک تڕشکەتینی. فێرە تڕشکن تڕشک. ئەمەش فێرە ئیپراخ و بریانین هەرا سەدانیشە یەڵە ئیپراخ. والله بێتام بوو. وەختی ئیپرا خۆ نێ بەلگا. ئیپراخ نییە نییە. بە وەختی ئیپرا خۆ بەلگی تەڕە. بەحسێ پەلکە مێڤا مێو مێو بالک. ئەگو چە بینێ؟ بەلک بەلک بەلگا مێو. سۆرانیە بینێ گەڵا مێو. ونیا؟ بەلگا مێو. گەڵا مێو. سۆلی خان ئێجە توەرە بمە بەحسیان گو هاتینە ئێرە هات و ئەف ئاڵایە کوردستانی ڕەمزە کوردستانی تو هینات و ئەلێرە هەدایە. هەلبەت سروشتی کوردستانێت گەلوان چیە و ڤی سروشتی طبێ جوان دەبێت ئاڵای کوردستانێش هاویتن. گومان تێدا نییە هەر دەمس ئاڵای کوردستان ناو ترۆمپەلت مادا هەنە. ئێجە ناو سروشتی دا بیتن هەلکەفتێک بیتن. ئەم گەل خۆتینین و تەلاویسین و یاش هەمە خوشترە ڕۆکەش دەیەک بوونا خۆرزۆیەکێمەیە. جارێک جەژ مات گوتیت گەل سروشتی کوردستانێ. ببینن کە بینن هەر حمایەت کورد کوردستانێ بێنە بکەن. سافراش ئاڵای خواندەگە خۆیان ونیە؟ جانە. دبیا ببینن دبیا ببینن بێنە ناو ئاخەمە خۆش. ئەرێ وەڵا تژ گەل خود گەڕیان نا؟ ئێزە خەمە قفە منیش هەیە ها. ئەرێ وەڵا هێ ئەمەش بین ڕوخسەتە دێن کەینێ؟ کەرەم کە. ها ماشە. ئەڤە تماتە و بانجان و تازە. حل نەبووە چونکە دنێ هەتەکو هێشتا مای بکۆلی نییە؟ بکەلی بکەلی هێشتا ئەمە بکەلی هێشتا ئەمە بکەلی. بینەرانی پایتەخت من برادەرێ خۆی سۆسی دیتەوە من گوتی ئەز ناچم هەتا دیسانەتەگە ناخمەوە نێچیر کوی نێچیر. حارێ تو سارە وەڵا وەڵا. حارێ تو بە خودێ شکر بە خودێ ماینا. والله هو مشكلة. نا ئەز دێمە ئێرە ڕاوەستم. ئێ. نێچیر. بەرێ. نێچیر تو چت کرد؟ تو دیار نەبووی. بە خودێ ڕاستی پەشۆر بووم لە مارێ وەڵا جار خۆت بە تات مێرەوکە لە بە ئیمتحانیشم لە مارێ دەرسە خوێندن. بەس وەڵا وەختێ تات مێرەوکە بێ سەبر بکومانێ تو ناتبووی. دیار بوو. ئێرە بێ سەبر بوو نییە؟ بە خودێ بێ سەبر بکومانێ تو لێرە نە. ئەز لەو جێ ئەز لە بم پەڕەوشە. ئارێ بە خودێ وێ. ئارێ وەڵا. نێچیر ئەز تو عێدز ببووم. بۆ ئا. ئاوێ زانیتن ببێت بۆ چ بۆ گوت بوو وەڵا سارای گوتە من. بە قورئان خزمێمە و بە خۆرتیان گوتم ئەش مەجبور بووم بۆ بم نەکۆ. کەس مەجبوری شۆلایکە؟ خودێ من ناویە درێوان بشتێم نەکو وەڵا. ئێزە تو دلی مشکان. بە خودێ بی قسوریان من عفو کەوێ لێ. عفو بکەم؟ وەڵا. نانە نێچیر ئەتوی عەفوی هەموو جارێ بەس نێچیر ئەتوی مەزم بووی کەشخە بووی ئەوە چی ئەف تەرتیباتە لێرە؟ بە خودێ نزان. گوتیان گلەیان لە تو هەبوون گوتیان نێچیرە پشتی سارای بەرنامەتەکە کردە خۆی گران کردە بۆ ڕسم و ڤیدیۆ. ئەرێ وەڵا ما هەست پێ منی جوان ئەزی کەشخەمە و. ئەوێ هەست پێ منی جوانە و ئەزی کەشخەمە. ئەزە چی؟ کوڕتێنە نکتویان چیش؟ بە خودێ پە زۆری وەڵا نیوە پترێ چیژن. پتر سەبران پە کۆرانە ڕاستی. ئاوە لە دەست تۆ دەرێ ها پار شەرمیە کردەگە من باخەویتن. وەڵا وەیە. ئێزا بۆ تو تێتە دەرێ ناتە دەرێ؟ بە خودێ باشە شکر بۆ خودێ ئەرێ وەڵا باشم. ئەرێ ئەرێ. بەماندی بوونات و بکەویتن ئیش. ئەرێ وەڵا تێتە دەرێ شکر بۆ خودێ. لوکە سەبرتە من هەکە ئەوە لێدوانە توال گرتبە سەبرت پێ نادا. نا وەڵا. بۆ چ فەرق؟ وەڵا تۆ کۆچی و تۆ ناسم و وانش ناسم ڕاستی. چ کە دووبارە بکە؟ ئاسمانە نناسم تۆ ناسمە تۆ. چی هەیە؟ ئا تۆ کۆچی وچی وانی ئەسمانە ناسم تۆ کۆچی. بینەران بە سوورچانی کۆچی نزەدا بە سۆرانی هەر کۆکەوە نییە؟ وەڵای زەنێ چیر من کەیف بەخوا تۆ وەسفا منەکە. وەڵا ما تۆ کۆچ خۆپە من نییە. مهم. وەڵا. ئەرێ. شتە گۆڕ. ئەرێ وەڵا. شتی بەرنامەی هاگەت هەبوو. ئەرێ پە خودێ وە دەور کردین هەردوو. دیوە دەور کاتین برا گوتین هەست پێ خۆشی گۆڕ. ئەرێ وەڵا پاری کرێت بوو هەفسارمێکی جوانترێ کڕی. گرانتریش نەبوو. بەری وەڵا پە 300 400 تانە بە ملیۆن وێ وێ بە گرانە. بار بە خێرا من. ئەرێ وەڵا باش بوو بە خێراتم. تاتن گوتیان تاتن هۆانە دات هۆ پارە. ئەرێ وەڵا. نێچیر گوتبووتی ئیشەڵا سارا ڕسم و ڤیدیۆ گرتن پارەی حەقی ڕسم و ڤیدیۆشی نەدا. کا وەڵا من وەنە گوتی من لە مەش چێوە گوت یا. بابا ڤیدیۆ بۆ من هاتەوە کون کون. وەڵا پە خودێ زەهی لاکم وەش پارەی لە تو وەرناگرم سارە مام لە مەش تۆ نەگوت لە تو وەرناگرم. گلەیی کردبوون تو خودێ ما دەبیتن بینەران لە پێش من لە پێش من ببێ سارا پارەی لە تو وەرناگرم پشتی هینجی گلەیا لە من بکەتن. وەڵا ما خۆ ڕسمەک چنیە. ئەزو تو دەگیری بە خودێ ئەزو تو دەگیری. برا درستە. تەواو پێکات. تەواو قەلب ساغ بی خۆشحاڵ بووم توم دیتەوە جارەکە دی. ئیشەلا دی ئێک جارەکە دی شێکو دەمە. جارەکە یعنی کەیفت هات هات مەنک تو. ئایری وەڵا نەکوێ ڕۆژیت کە هات نێرە پە خۆت ئێ بێ سەبر بوون کۆماڵێک تەگەنە بووی. ئایری وەڵا. ئایری وەڵا. کە خودانێ برادەرێ تو ئەوی ئەوی دی چی بۆی وتی ماسی شاوقی هاوێ هەیە. شاوقی برا شاوقی وەرە وەرە شاوقی وەرە وەرە. وەڵا و گەلەکی پەفا. شاوقی سوورتیە؟ نا وەڵا نەقابیە سوورتی نیە. چت کە؟ الحمدلله بس تو باش الحمدلله. باشم الحمدلله بس توی باش بی سلامت بی. ان شاء الله. شاوقی کانی ماسی تو شاوقی. والله هر قابض تيد خدمات دا. بینەران والله پار بینەران پار ئەو شەوقیای گۆتی گۆتی سارا والله و بیلۆت لە دیماسی خاص بۆ تو هنێرم ئەو نێچیرەش گۆ هەنار و هنجیر و خچتی بۆ تو هنێرم. والله اني ورد خدمات داني هر قابض تيد دست چاوي خداني. ما از هاتم ما هنجیری هەدە اني كور ميواني من به. ماسی دیتا میوان کین. ساعتیەکە چ دێ بە ماسی من میوان؟ برا بو مغرب تو میوان منی. بۆ مەغرب؟ نا نە بۆ من ماسیە بن. ام گوته به هینه کم ماسی مبونه برن شهر محمد قصا خواد گه کره. کره گو کده هر. پا خود دینێ چەمە نۆ ماسیم گرتن شەوقی وانە گوت نەکو پە خودی دار بۆ تو ما ماسی نێچیر من کەیفە ماسیاتێ نێچیر. برا ما شەوقی بۆ تو ناینە وەلا دەیگرم ماسیا سانە. بیا وعدەی بدەنە من ماسیە بۆ من. والله وعد بی بوتا بینم. تۆڕێ باێ پێ شەشەکە دەهینە دەری. لپشت بە دی لپشت بە ناینی تنها بە پیش کامیری و. توش وەکرد. پار هات مێرە گۆتی نام تێک هەیوادی ئەز دێ بۆ تو ماسیان. گوتی گوت میگرتن عادی و اینانیش عادی من. کە چ لێ هات؟ والله بە نگرتن. بە خۆدا پێت کرێت و وراری ولا فهمت كده. نێچیر نێچیرە بۆ من هینیتن نێچیر گەلەکە لە تێتە لایە کۆلەکە. والله ما مقابهتي نبي بس أنا ناقريت نا مشكلة. سوورچی لای بادینان فەرقیە لەگە سوورچی خۆمان. سوورچی هەولێرێ زیاتر بە زمانیان بەلای خۆشناوەتی دەچی. چی بووینێ هەولێرێش؟ ئەدی ئێخەر سوورچی کاکە ڕاستە قەمەشی گەورەنە بە سوورچی دوو زمانی ئێستا جیاوازی هەیە. زمانی هەردووشمان جیاوازە برێ و نەرەی سۆرانی و بادینی فەرقی هەیە. سوورچی هەولێرێش زیاتر بۆچی گوتم بە خۆشناوەتی دەچی. وارێم واچم واکەم و هاتمەوە هاتم و دێم و تێتۆ سۆتی و بەس ئێستا لە کنان گۆ لەوانەیە هەندێک جیاواز بیتن. بلا بۆمان بیتە دەرسێک ئەوی هەفتیە دی بێن بلا پشت خۆ یعنی کە هەستان کرشی لەوێ دی دانەنین سوبە ئەس تو یەکە دی خوشکات و دایکەت و برات و دێتەوێ دێونیە ئاخر ئەگوناح ئەو شتە جوانێک کوردستان پیس بکرێ بەڕاستی بەڕاستی یعنی ئەوە هەر تاوانەکە ئەتوو هەدەبی یاسا بەپێی یاسا سزای یاسایی لەسەر پڕە ها بینەران ئەوەی پڕە. یەخە کو بڕاوی خەڵک لە جنوب دێتە لێرکوانە ئەو وەزعی ببینیتن خۆ بەڕاستی بەخوای سروشتی کوردستان ماشەڵا زۆر زۆر جوانە. لێرە گەشتیان کردووە لەو دیمەنە جوانە لەو سروشتە جوانە کە بە پارە دەکڕێ ئەو سروشتە لە شوێنی تر ئەو سروشتە جوانە نییە. بەداخەوە زۆر زۆر پیسیان کردووە دوای ئەوەی کە دانیشتونە ئیسراحەتی خۆیان وەرگرتووە چێژیان لە سروشتەکە بینیوە زۆر غەدریان لە سروشتەکە کردووە بەو جۆرە ئەو هەموو زبڵە و خاشاکەیان بەجێهێشتووە شتێکی زۆر زۆر ناشرین بوو. ئێمەش وەکو گروپی شاخەوانی کایسا لە هەولێرەوە هاتوین هاتینە ئەو دەڤەرە لێرە وتمان با بچینە ئەو گەلیە تر لە ڕێگا تووشی ئەو شتە بووین. بە جدی ئەو سروشتە جوانە ئی ئەوەیە تۆ تەنها ڕێزی لێ بگری. هەموو ئەو کەسانش کە وڵاتی خۆیان خۆش دەوێ، وڵاتەکی جوانیان دەوێ، ڕژێمێکی جوانیان دەوێ، حکوومەتێکی جوانیان دەوێ، هەر ئەو کەسانن ئەو خاکە جوانی بە جوانی بەجێ دێلن. بەڵام ئەو کەسانەی بە پیسی بەجێ دێلن باوەڕکە هەر ئەو کەسانن وڵاتی خۆیان خۆش ناوێ، ئامادە نینە ڕۆژێک دیفاعیشی لێ بکەن. تەبعەن ئەرکێکی نیشتیمانییە، ئێمە هەر یەک لە لای خۆمانەوە هیچ عاجزبوونیشی پێ ناوێ کە ئاگاداری دەور و پشت بکەین، ئەوانەی کە هەست ناکەن، کە هەستی نیشتیمانییان نییە، ئاگاداریان بکەینەوە کە زبڵ دوای خۆیان بەجێ نەهێڵن. تکایە یانی هەر کەسە و لە لای خۆی دیتی دەور و پشتەکەی هیچی هەڵنەگرتەوە پیسایی لە دوای خۆی بەجێ هێشت پێی بڵێ ئاگداری بکاتەوە. ئەگەرچی ئێمە بە تەنیاش کە دەرەچین یەک نەفەر هەستێکی کەس خۆ کەس ئاگای لە ئێمە نییە. نە حکوومەت و نە دەزگا و نە کەس خۆمان بە لەسەر یعنی زەمیری خۆمان هەڵەسین بە پاکردنەوەی شوێنەکە ئەگەر چۆڵاییش بێ. دێ وەرن وەرن بۆم قسا بکەن ئەوێ وەرن بینەران ببینن ئا ئەوێش ها کرشێ خۆش بێتەکە خۆ عەلەیکم السلام باشی ماندی نەبی خۆشبی سەلامەت بی سەرچاوە. وەڵاهی عەیبە ئەزانی چی یەک شتێک تر ئەمە بەس بلێم بە خەڵکی ڕاستە تو گردیەکەی بەس نەی بەجێی نەهێلێ بلێی لە خۆتە شارەوانی دێ هەڵیەگرێ شارەوانی ناچێتە ئەوێ بە هیچ شکڵێک یان ئەیکەیتە ناو سەیارەکەت یان فایدەی نییە بیگەڕێنەوە لەگەڵ خۆت چۆن هاوردت لەگەڵ خۆت بیگەڕێنەوە هەر ئەوەنەکەیە زۆر ئاسانە هیچ شتێکی تیا نییە وانە ئاخر چی بکەم بە قورعان گەلەکە تووڕەیە گەلەکە تووڕە ئێ چی بکەم ئازایی ئەگەی تو تووڕە نابیت تووڕە نابیت ئەمە ببینی لە ناو ئەم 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 شتە جوانە لە ناو ئەم سروشتە ئەم شتە نا ئەمە ئەمە نیشتیمان نییە تووڕە نابی بەری والله تووڕە نابی پێ بکەنم بەس نابێتن وەڵا لێراوە ژان مەکاتن بەخوا ئەمڕۆ هەموو ڕۆژەکەمان ڕیا بەرنامەی پایتەخت ئیشەڵە کە دیتیان کە دیتیان ئیشەڵە نانا ڕاست دەبوون گو ببێ مامینە غەڵەتمان نەوتوە ئیشەڵە لە ڕێگای پایتەخت میدیاوە کە دیتیان بۆ جار ئا ئەو پەیامان گو ئیشەڵە دەیگەتن نانا نانا نابڕین ئیشەڵە دەیگەتیش نانا نانا نەبێ دڵنیانیم تاکید بە دەیگەتن ئیشەڵە. سەفرێ جۆرە ئەم تچون ما وەلاخ گرتن هنگی سەیارە ڕاستە خالەت وەلاخ چنە کەر ها ئێ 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 کەر خۆ فێرە کوردی بکە نوکە کوردی عەرەبی فارسی ئەس خڕێز دخم وەڵا خالەت ما زانم زۆر کوردیا من کوردیا منە دەرەجەیە کە تۆخ تۆقیشە وەڵا کوردی- خزارەوە شزانم بەس وەلاخ من چە لە جولی نەبوو وەلا کوردیوتەوە درست نییە گەلمە ئەم بۆ دینی ئەتۆ سۆرانیت بێژی بی کۆمەڵ سۆرانی. ئەم سوورچیمە سوورچی سیرچی وەڵا سوورچی سوورچی ماشی دۆینە سیرچیوە گەلەک. وەڵا لە سوورچە شو ئیجا هەنگی گەلەک خۆش بوو هەنگی تەعدایی نەبوو هەنگی کەسێ ئەو نەتکرن حەمە نان هەکی ئێکتە دۆێ حەمە ئەتوو بەحسێ بووم بەحسێ سافرێ نەکرد سافرێ سفرە چ بوو سفرە تۆتن و دۆ ئەشکیۆ ئینن و خۆرن و بە خۆرنە ئینە نەکین و کە مەنجەڵۆ خو دۆ دۆنێن و هەر کەسەکێ خۆر نەکێ دۆ چێکەن و دۆ خون و دۆ چنن. خالە توشی یە مەزن یە. ئیجا فەلەو بسڵمان بۆنە هۆ گەلێک ئاوەرە وەڵا گەلێک فەکۆ عیدۆ فەلەو بۆ گەل بسڵمانۆ تۆتن خۆرنێت خو چێت کرن. ئیزا من ئوچی بەحسی قەدیمە کەن ئەبێن وەڵا ها کە بە کۆم کۆمە ئەچۆنە سەفرە و تشت هندەک ئاری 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 دەنگو چە بێنێ هەبوون پێکەوانە کرنوکە نییە ئەو تشت نمایە بۆ هنگی دەولەمەند و فەقیر هنگەکی یەک بوون یای کلاوێ زێڕ سەری بوو پاپوسێ زێڕ پێ بوون یایش فەقیر بوو بخو ژیان و خوب خۆر نەکی بە ئەوت کرد چ فەرق نەبوو قەت. خودێ ئەوڕکە جومعە بوو خۆر و خۆر زۆێت مەخەڕۆ گوتی ئەوڕکە دەچینە سەفرەکێ و مەش پێ خوش بوو هۆتی نێرە و جێیەکێ خوشە و خال و خوارزا ڕێکرد یان تو ڕێکرد؟ نا هەڵۆ خۆ خڕ قۆڵ و خۆر زێت منە بە خۆشە وەڵا ئەخریش ئەگوی چی دەنە نەدگو؟ ئەمێت ئۆکرێنە. ئەها لە ئاکرێ هاتینە ئاکرێیا ڕەنگین. تکایە بوان ئەوێ دێنە سەفرێک و ڕێکا دەن یعنی دەنجی تو بگەتەوە. خودێ من پێ خوشە بێژمە خڕۆ بێژمە خڕ بلۆ وەکی گوتی پۆک پۆکوژیە خو پۆرێزن. ژینگە هۆ مرۆڤی مۆڵۆ مرۆڤیە. خۆ تۆ هۆتی توێ هۆتی جێیەکی پۆکش زۆر ئیسراحەتێ بکەی ماکەتە پیس کرد ما یعنی چ ئیسراحەتە چ خۆشیە چ ئەوە جام پەیامە خوازگەین ما هەموو ملەتێ ما پشتی ڕۆبینەوە هەموو زبل و تشتی خۆ خڕ بکەن و کەنەت عەلۆگۆدە و ئەبا سەیارەت بەلەدیە و ئەو تێن بێت تێنە سەر شۆڕعی دەزەتێ و بەتن. لە چی لە هاتی؟ بە خودێ مەیلای مەنتەقەی بەردەڕەشین. لای هی گوندی؟ ئەرێ وەڵا ئی بەردەڕەش لە دەورو بەری گوندەکە. چ گوندی؟ خرابەواش. خرابەواش؟ نا وەڵا. گوندێ پیرچاشم گوێ لێ بووە؟ نابێنی ڕویە و بەردەڕەشە خرابواش. هاتیمە بەس نە. گوندی کە دۆستەک لە سەر شارعە بەرامبەر دۆستەکە خرابواش. خوشک گەورەم هاتیە خوشک گەمە ئەوش دایکمە. ئەو خوشکمە تەلەفۆنمان بۆی کرد وەڵا زاوامان بەدەی نەبی ینی گوتی ئیشم هەیە و نازانم چە ئەوڕۆ ئیسراحەتمە و هەینیە و لە مال دەبین و وەڵات ئەومان کرد لەگەڵ خوشکم تەلەفۆنمان کە گوتمان دەبی ئیلا بی ئەزاومانش بەدەی نەبی خوشکم تەلەفۆن خوشکمان کرد و چی واستەی یعنی ئەوەی بە خورتی هینایە یعنی سافرەکە خورتیە بینەرە گوتی ئیلا دەبیت بێت ئیلا دەبی بێت ئەوەش بە مەجبوری هاتێ. وەلا لە بە هەندێک خوەتوی پالودایە و بە ئەو دارەی مرۆڤی زانیتن خورتیە. لبو نەتاتی لبو. ئەمن لە بە خاتری خێزانم هاتم وتم قەی ناکە مادەم ئەوان عەزیان لێیە ئەمن دریان ناشێنم ئەوە خەسوشم لێرەیە گوتم قەی نا مادەم خەسوم عەزی لێیە و خێزانیشم عەزی لێیە و کوڕەکانی خەسوشم کە عەزیان لێیە ئەم لەگەریان بچم سەرچاوە. وەڵا ئێ باس یعنی مهم ئەتو لە بەدلیان هاتی بەس خورتیش هەوا تێدا بوو. ئا خورتی تێدا بوو لە بۆیە من ئەوەمە بەس جمعان لە مارم ئیسرعاتم بەڵام گوتیان دەبی هەر بێ وتم قەینا مشکلە نیە. ئێستا ئەوەیە سافرەکە گەڕانەکە. ئاخە زۆر جار ئەمن خوارە جارە نییە زۆر جاریت کە لە گەریان هاتم. وایە مە هەر دوو خود بێ دیسە دیدی تەهاوین گەرمای کەس ئا تەبیعیە. هەموو خوتبە هۆ خورتی لێ بکەن کو پێنج ڕۆژی شەشێدی لە دەوامەیە بلە ڕۆژێکیش بۆنگۆ بیتن ما دنیا دێ خرابیتن ئەمە تەلەفۆنم بۆی کرد گوتی نایەم گوتم نای ئێ باشە ڕاوەسە لە حەقت دێم یەکسەر تەلەفۆن خوشکمم کرد گوتی کاکە گوتی کاکە لە دنیا واتینا سەوی بەقەوەت تربیە زاوامانی شاتیە بەس گەلێک لە زاوامان ڕازی نەر ساغ بیت ئیشەڵا. دیارە دیارە یان لە سێمان دیونێ لە سەوەی. ئەرێ وەلا فەقیر گەلیک گەلیک ماندیە ئەوانەش کوڕ من و زاوا من و بەس ئەسڵ خەمە ئەوەی مەخالەت یعنی هندە وای گۆتی قساو هیچ نەخوارد. نانم تەلەفۆنم بۆی کرد گۆتی ماندی مەوکرە لە هەفتەی یەک ڕۆژی سراحەتمە ئێ گۆتم کاکە بەخێی سەر چاوان وەڵا تەلەفۆن خوشکمم کرد گۆتی کاکە گەیشت تەواو ئەز ڕۆژ هی باش ها لە دنیاوە هاتگن لە دنیا لە پێشەمەوە هاتگن گۆتی نایەمە عەلە ساس بندەستی ئەرێ وەڵا ئەجا ئاساکە چایەکردنمان ئاگر لێنانمان هەمووی ئەو فەقیرەیە دایکاوی هەموو هەفتانە بەس ئەم سیارەی خۆم دەرکەی دەکەمەوە سیارەی مڕا لۆ بادینان دێ بە خۆی دێ بەبێ ئەوەی ئەم ئەوەی بکەم ڕا بەبێ ئەوە بەبێ سایەق باش و ڕا دێتە مارەوە. ماڵا خەسوێ. ئا ئەجە شتێکی خۆشی هەفتەکەی دی دیسان هاتینە سەفرەی ئەوە گوتیان شی و ئاگات لێ بی گۆشتیان لەسە دانا گۆشتەکە منیش چاپەز لە تەنیشتی بوو خێزانی من چاپەز بەی ناوەیندا هەندێک ئاوی تێ دەکرد ئەمنیش هەم زانی ئەو جارە دەرمان چایان پێ کردبوو بەس باش بوو لە ناو کیسە بوو ئەمنیش گوت تەماشا کرد گۆشتەکە ئەوە بوو هیچی کردبوو ڕات چام لەسەر کرد چاکەم لەسەر گۆشتەکەی کرد بەس نەوێرام وەبرێم هەتا نیوەڕۆ هەموو خواردیان گوتیان یان ئەو گۆشتە لۆ ئەو جارە ئەوەندە خۆشە یعنی نازانی نازانی ئاوە چ تێریان خوارد گوتم وزانین لۆ ئاوا خۆش بووم چام تێکردبوو ئەمن وەزانی ئەم جارێ ئەو دەهات خێزانیم دەهات ئاویت ئاو بوو تێی دەکرد و ئەندە ئاوی تێ دەکرد و دەڕۆی ئەم شەوەم زانی ئەو جارە شەر ئاوە ڕات چام لەسەر کرد لەسەر گۆشت بەس باش بوو پێیان خۆش بوو مهم پێیان خۆش بوو نەوێرام وەبرێ ئەگە بیان گوت باە ناخۆش نەدەرام وەبرێ. شتێ بەسەرش هات یعنی شۆڕەکی کردبیتن بەرزیا خوارەکی چێ کردبیتن. هاکە خۆش بی حازر دەبن منان چێ کردن من هاکەش نەدەخۆ کوسکەما دەخۆ کرکە. بەخێر بن سەرچاو دەستان. مام دراوس تمام باشی حالتو وضعتو سلامتی والله باشی الحمد لله حالتو سلامتی. ممنون سپاس. هذا چی ویتی؟ ولا چی نه خود بگی خدا نه والله ام ها گنده ما هذا گوندینگو. آره والله. هذا گوندینگو ناوی چیه؟ شیوا گوسکی. شیوا گوسکی. بله. هذا چه گونده چی لیه؟ خود امن بس لقبيله. نقبينه؟ آه. چند مالن؟ خود ام سه چهار مال خر الاخر. يعني او سه چهار ماله خوینه؟ خر ام خی براین. خودی. براین دیگه به خاله. يعني کسی بیانی تدانیه؟ نه خیر. آره. دی خالت خالت چی ویتی خالت؟ همون اشتم حالا خوشگاه. آها دو دی چی خوش خزانه خوبت مالا خوشگاه خودی بخوشته خود بی. ادی تو برا حالت. الحمد لله باشی. والله الحمد لله. خال. بله. خود مالات و پیشبرگنه و رزواق خدا کرد. رزوباق. آره والله. یا مهم رزوباق. سماق. ليرها سماقو هيا؟ بله. وقت سماق نيا؟ وقت کولی نیا سر برکه نه کذا کذا خیلی چوی بس با. والله إذا خال ديتيا خطبي نخطبي هات والله ما چین تازه. تازه چی ناش بید تماشاکە بینەران وی نابینە منیش وەڵا وەرە چینیان پشتی خۆت بێ وی بێتن وەڵا مە تازە دیتی بێزە هۆنەها تەماشاکە نەقەبیە هۆنی نەخال نەقەبیە هۆنی نه هەر نەخۆت بێ پاشی هەکەمان هەکە نە ڕۆژەکە دی خسوس دێمەوە گوندێ. باش سەر چاو خزمەت سەر چاو سەر چاو. کچەکە دیبیتە وەختێ فێقی. فێقی و سماق زاني إذا الرجل زمان وقت فيقي وقتك وقت السباق تقريبا پاییز. إيه نوك وقتي ها قيسي. قيسي والله مالا خالن ميت هيش اخو ماني. هذا هذا تشتي هو يقرب. كرم كهرنا ويا رسمته. تەماشاکەن بینەران شتەکەتی خێزانە خوا لە پێشدانە کوڕشی لە بشێ. زماوە تۆ نییە؟ وەتۆبە وەتۆبە ئەدی ئەدی ئەوە شەشی جوانە. نه کوڕن من نایە پێش کوڕن بەر مەستریش نایەتە پێش هەتا دایکەوە بێرە. الحمد بۆ ولا خەڵ کوردە خڕەوەتەوە دایک لە پێشترە لە. ئەزانم بەس نا نابی کودی بیکەن. نا نوکە برای من بندرستە ئەو دێ براهێنە پێش بەس کوڕان نە. نه والله الحمد لله كره مهندس معماري اوش نایت پیش حتی دا کول ویره. نا والله ما صعبتي كان صار خوش بهر خود باخو. الى پیش وقت با ما قدر كله. خاص هين ما دام قوتي ما تشتهيها صارت بيا بيت غيرها. الله. انا بين والله گوندێ مەنا خەویان زۆش تەلەفۆنم کرد ئەم شەرمەزارکەم ببین. نه نه ئیشەڵات خزمەت داین. سەر چاوە سەر چاوە ئەمش حاضر هەتگەوە. چاو گەلەکە ساغ بن. گەلەک ساغ بن. هەتا بەرنامەیەکە دی و جیەکە دی هەر بمینە.